ئای ئەو جوانەی عاشقی بووم لە ناو هەموو دنیادا، بێوەفا بوو جێهێشتم ڕۆیشت و لەم نیلادا، هەرچی ئاواتی هەموو هەمووی ڕۆی بە بادا، من لە نێو دەریای خەمم ئەو لە کەیف و سەفادا، لای من ڕووی زەرد بێ لە مەحشەری خودادا، مادەم ئەو ڕازی نابی دڵی خۆی بە من لادا، با هەر بەو ناز و فیزەی بێت و بڕوا خۆی بادا، ڕۆژەک دێ لە داخی من سەری بە بەردی دادا، ڕۆژەک دێ لە داخی من سەری بە بەردی دادا. ئای لە یادمە کە ڕۆیشتی بۆ خۆت وتت دێمەوە، لە یادمە کە ڕۆیشتی بۆ خۆت وتت دێمەوە، لە خەیاڵی دووریتدا شەوانە دەخولێمەوە. ئای بڕیار بوو حەڵاڵم بی تۆ بێیە ناو زێمەوە، بڵێن تازە لە دایکم بووم وەستام لەسەر پێمەوە، دیسانیش هەر تۆم دەوێ کە بڵێن دەگەڕێمەوە، لە دووریت وەکو دارێ بە مشار دەبڕێمەوە، لە تاوی دووری تۆدا جار بە جار دەتوێمەوە، وەکو مردوم لێ هاتووە هیچ شتێ نایا پێمەوە، وەکو مردوم لێ هاتووە هیچ شتێ نایا پێمەوە، تەنها ئاواتم مەرگە بۆ لای خوا بگەڕێمەوە، دەترسم لە دنیای دیش لەوێش نەحەسێمەوە، دەترسم لە دنیای دیش لەوێ نەحەسێمەوە، هەرچەند لێرەش جەهەنەم پاڵی داوە پێمەوە، هەرچەند لێرەش جەهەنەم پاڵی داوە پێمەوە. ئای لەسەر هیچ و خۆڕایی بێ هۆ دڵت شکاندم، پاش چەند ساڵ خۆشەویستی لە خۆتت دابڕاندم. ئای لەسەر هیچ و خۆڕایی بۆچی دڵت شکاندم، پاش چەند ساڵ خۆشەویستی لە خۆتت دابڕاندم، خۆزگە بۆ تاقە شەوێ لەگەڵ خۆت دەتخەواندم، غەم و دەردی زەمانت هەمووی لێ دەڕەواندم، لەبیرت دێ ئەو ڕۆژەی هاتی خۆت پێ ناساندم، دەتگۆ عاشقی تۆمە خۆتت لەبەر دەمراندم، واز ناکەی عیشقی تۆ حەسرەتی لە دڵ چاندم، خەم و تاڵیت پێ بەخشیم خۆشیەکانت لێستاندم، چیت دەوێ لەوەی زیاتر ژیانت لێ شێواندم، عیشقی تۆ ئاگرێک بوو جەرگ و دڵی سووتاندم، حەسرەت و ئەوینی تۆ بە جارێ دایڕزاندم، هەرچی سەروەتی هەمبوو لە سایەی تۆ دۆڕاندم، هەرچی سەروەتی هەبوو لە سایەی تۆ دۆڕاندم. ئای بۆ ماسی خاڵی لێوت وەکو گورگی هەر برسیم، بۆ ماسی خاڵی لێوت وەکو گورگی هەر برسیم، ماوەی چەند مانگان کەوتم بێ وەفا لێت نەپرسیم. ئای ڕۆحم لەبەر نەمابوو تا بۆی تۆ هێنا نەسیم، بە دڵ زیندوو بوومەوە سەد شکور لە خەم ڕەخسیم، باڵای تۆم دەوێ لە خودا ناکوشتەی پلە و کورسیم، جوانی وەک تۆی تێدا نییە وان و ماردین و دەرسیم، چونکە ئەتۆ پێت جوانە منیش عاشقی ڕەنجی تووسیم، کوردێکی خاوەن ئەسڵم نە عەڕەبم نە ڕووسیم، ئەتۆ بۆ من دانراوی خودا کردوویە تەقسیم، گەنجێ دێی ڕزگاریم کەی لە نێو کونجی بێ کەسیم، دەنگی قاقات خۆشترە لە نەغمەی تاری عەوچیم، بە شنەی با کوڵمت ڕووشە ئاوە بوو مایەی قەڵسیم، بە دیاری بۆت دەنێرم ئەو شیعرەی تازە نووسیم، بە دیاری بۆت دەنێرم ئەو شیعرەی تازە نووسیم. ئای ئاخی بۆ تەواو نابێ خەم و دەردی بێ ڕادەت، تا کەی دەبیە قوربانی ئەو دڵە ساف و سادەت. ڕۆین پشتیان تێکردم خۆشی و شادی و سەعادەت، حەز دەکەم وەکو سۆفی خەریک بم بە عیبادەت. بەزارێک بێ ئومێد بووم لە دونیای پڕ عەسادەت، شکاندنی یەکتری لێرە بووە بە عادەت. هەر دۆستەکانی خۆتن دێن دەشکێنن ئیرادەت، نەکەی پشتت ببەستی بە خزم و خانەوادەت. هەموو چاویان بڕیتە سەروەت و ماڵ و مادەت، بە ئاواتی مردنتن بمری تەواو بێ وادەت. بۆ ئەمە پاقلاوەی سڵاو لەو دڵە سادەت، بۆ ئەمە پاقلاوەی بە دوور بی لە عەسادەت. گۆران عازی ڕۆستەم سڵاو لە خانەوادەت، گۆرانم خۆش دەوێ پایەدار بێ خوایە بزانم چۆنە ئیفادەت، یاخوا هەتاکو سەر بێ خۆشی و شادی بێ ڕادەت. ئۆی پەیڕەوی ئەشقێکی پاک لە ناخمدا شین بووە، چاوی چاوەڕوانی خۆم تێکەڵی ئەسرین بووە، پێنووس بۆ ئەسری گەرمی سوزەی ڕاموسین بووە، مەزنون بە ئەشقێکی پاک لای لەیلا شیرین بووە، بێ چۆی حەزم لە لای تۆ فێری هەڵفڕین بووە، بای وەعدە خەجاڵەت بی زولفی لوول و چین بووە، زەردەخەنەی سەلێی تووشی سەد نەفرین بووە، دەپوشکێ گوڵی باخی ڕووی بۆ دڵم مسکین بووە، بەڵام دڵ ڕەقی لای تۆ واتەی ئافرین بووە، شنەی هەناسە دوادێ ژینمی پێدا بین بووە، بەندی حەمەی پاقلاوە ئەوەتا ڕووبەڕووە، لەسەر ئەو دڵە سافەی تووش بە سەد موشکیل بووە، لەسەر ئەو دڵە سافەی تووش بە سەد موشکیل بووە. ئای کەس وەک من لەو دنیای ماندی و کز و مات نییە، بە نەفرەت بی زەمانە بۆ هیچ کەس وەفات نییە، بە ئاواتی هەرچێ بی ئەو بۆت بە ئاوات نییە، لەگەڵ قەداری خودای چارە و دەسەڵات نییە، دڵتەنگ مەبە لەبەرئەوەی سەروەتی دنیات نییە، ماڵ و سەروەتی دنیا هیچ کات بێ ئافات نییە، ئەوڕۆ ئەگەر نەبوونبی کەس دۆست و ئاشنات نییە، بێزگە لە خودای گەورە هیچ پشت و پەنات نییە، خەڵکی پشتت لێ دەکەن لە هیچ کوێ جێگات نییە، ئینسان هەمووی دەمریتن هەمووش لە یەک کات نییە، خۆش بە حاڵی ئەو کەسەی مەرجی بە قەبات نییە، هیچ شتێ لەم دنیایەی بەبێ مەسڵەحات نییە، گەر بۆ مەسڵەحات نەبی کەس بەلاش لە دوات نییە، بۆ ئەمە پاقلاوەی لە زۆر شت ئاگات نییە، کاتێک کەوتیە تەنگانەی کەس دۆست و ئاشنات نییە، ئەوەی پێت پێ دەکەنی دوژمن تا برات نییە، لە ماڵی خۆت دانیشە هیچ دەرد و بەڵات نییە، دنیا وەکو قومارە هەموو جارێ هات نییە، هەموو جارێ هەر کەیف و شادی و ئیسرحات نییە، بۆ ئەمە پاقلاوەی پێم نەڵێی وەفات نییە، هەر کەس دووبەندی لەعەنە ئامانج ئینزیبات نییە، کەس وەک کەیوان سەردەشتی لەو ئیشەی قەپات نییە، گۆران عازی ڕۆستەم قەت فیز و هەوات نییە، قوربانت بم مام وشیار هیچ فیز و هەوات نییە. ئەی سڵاو لێبێ مام سەید گیان. ئۆی لە هەمووتان بێزارم ئاشنا و دۆست و خزمینە، لە هەمووتان بێزارم ئاشنا و دۆست و خزمینە، لە داخی بەعزە کەسێک چیان پێکردوم لەو ژینە. ئای لە داخی بەعزە کەسێک چیان پێکردوم لەو ژینە، زوو چەشیان لێ تۆپاندم وێنەی یاری دۆمینە، هەرچەندە ئێستاکانەش زۆر کەس بۆم لە کەمینە، ئێستاش بە خوێنی سەرم بەعزە کەسێک تونینە، ئێستاش بە خوێنی سەرم بەعزە کەسێک تونینە، بەڵام لێرەوە دەڵێم. ئەوان بۆ من هیچ نینە، واز ناهێن و ناکەوم، سوێند بە مەکە و مەدینە، سوێند دەخۆم بەو خودایەی کە ڕەب العالمینە، هەموومان عەبدی خوداین، هەموومان بەندی وینە، دوژمن هیچ ڕوعمی نییە، دوژمن گەلێ بەتینە، بەندی حەمەی پاکلاوە، کوڕێکی سەرزەمینە، دەتوانم سوێندت بۆ بخۆم، دڵ سافی سەرزەمینە، بەندی مامە گۆرانە، ئینسانێکی سەنگینە، سەردەشتی لە خزمەتدا، بەخۆ و بەند بەند چنینە، بەندی مامە ئامانجە، ئەو بەندانەم چنینە، نیوەی گۆرانی بێژان هەمووی شاگردی وینە، نیوەی گۆرانی بێژان هەمووی شاگرد سەیدینە. ئای لە تاوی عشق و جوانی تۆ ڕەنگم زەرد هەڵگەڕاوە، ئاگری عشق و ئەوینت لە دڵی مندا گیرساوە، عشقی تۆ دەریایەکە ئەمنی تێدا خنکاوە، دڵم وەک ئەو فەرشەیە لەبەر پێت ڕێکخراوە، کاری خودای زۆر سەیرە من سەرم لێ سوڕماوە، سەیری کە چۆن دڵی من بە عشقی تۆ بەستراوە، من چی بکەم کەس تێناگا لای منێشی چەوساوە، لەو مەملەکەتەی ئێمە عاشق چەندە بەدناوە، ئەو دانیشتنەی بۆ دەکەم شاد بێ حەمە پاقلاوە، خۆشحاڵم کاکە حەمە لە نێو تورکیای گەڕاوە، ئەمن حەمەم خۆش دەوێ قەولی برایەتیم داوە، گۆران عازی ڕۆستەم ماڵێ من بەش نەکراوە، مام وشیار لێرەیە 1000 جار ماڵی ئاوە، مامە جوانم تەسویرکە کامیرەی ڕاگیراوە، هێمن بەن لە شەی لێدا با پێت نەڵێم کە خاوە، بۆ کەیوان سەردەشتی شانمان بە شان یەک داوە، کەیوانم خۆش دەوێ بایە برازام داناوە، 1000 سڵاو لەو دەنگەی بیلا دەڵێ سێڵاوە، دووبارە مامە کەیوان نەڵێ جوابی نەداوە، هونەری سەردەشتیە لە بۆ ئێمە جێماوە، لە بۆ ئێمە جێماوە. قوربانتم مامۆستا سەید. ئای سەرە و نخون بی دەوران چۆنەوە لێم دڵ پڕی، ئای قەت بەلامدا نەسوڕای لێم دیتی سارد و سڕی، ئارێ مەینەتی تەرف و من بوو ئەربینا ڕۆحمت کڕی، ئاورێکت بۆ کردمەوە مەمسووتێنە بەگڕی، بەشی خەڵکی شادی بوو بەشی میش قات و خوڕی، بەندی مامە سەیدا بوو بەندە ژوی ڕاگری، بەندی حەمەی پاکلاوە زۆر لە شێران شێرتری، لە خزمەت گۆرانم لە خزمەت گۆرانم بە 100 ساڵی دینەمری، گۆرانی عازی ڕۆستەم دەیڵێم بە موختەسەری، گوێ لێ بێ برا گەورە بۆ بەندەی گوێ ڕاگری، زۆر کەس بە بابم بۆ پیاو ئێستاش ناندێنی دەدڕی، زۆر کەس بە بابم بۆ پیاو ئێستاش ناندێنی دەدڕی، خۆی دەزانێ چێ دەڵێم گەر خۆی نەدا لە زمەڕی، خۆی دەزانێ چێ دەڵێم گەر خۆی نەدا لە زمەڕی، چووکەی مام سەیدم بۆ بەندە گوێ ڕاگری، چووکەی مام سەیدم بۆ بەندە گوێ ڕاگری، تەواو هونەری کابرای نابێتە یەک دەفتەری، تەواو هونەری کابرای نابێتە یەک دەفتەری. ئای شێت و دێوانەی کردم تووشم هاتێ بە تووشی، هەرچەند لەو کچەی دەبینم بۆ خوای دەبم کڕنووشی، دوێنێ دیم لە ڕێیاشی دەچوو لێ بکا بڕووشی، دەت بۆ بەرخی ساوایە لە ناو پاوان و پووشی، هەتا بوو بە دڵدارم زۆرم لە بۆ تێکوشی، نەعبەی سینگ و مەمشی نەرمە وێنەی ئارموشی، خۆزگەم بە پێرێ شەوێ لە ژوانێ مەمشیم کوشی، پێی گۆتم دەستت لادا چەندە زۆڵ و چەموشی، ئەمن و جاخزادەمە تۆ قەرەز و دەلوشی، دەزانم واز ناهێنم فێری ماچی بەلوشی، قاقا و پێکەنینەکەی خۆشترە لە جەمبوشی، جوانی ئەو های تێدانیا لە موسڵ و قەرەقوشی، خەباتی لەسەر ژێڕم شێخان لەگەڵ ئەتروشی، مێرگە سووری بە قوربان هەتا دەستە ئەرگوشی. بۆ کەیوان سەردەشتی تووشم هاتیە بە تووشی لە خۆشی ئەو کەیوانەی دە لەیلە بە جەمبووشی هەر کەیوان ئەمرکا دەیکەمە فارسی وەک ئیرەج و گوگوشی وەک ئیرەج و گوگوشی. ئەی سڵاو لە بێ مامە سامان جەیمز بات. ئای من کوڕی ئەو سەردەشیم بە بەند دنیای هێنا جۆش من کوڕی ئەو سەردەشیم بە بەند دنیای هێنا ئای نان و نمەچیان زۆر کرد پێشی خاڵی و دەستی بۆش. ئای سەرەڕای ئەو باشیە کەسێک پێی نەکوت دەستخۆش من وەک کەیوان سەردەشتی لە عەرزی هونەری ئەو ڕۆژ نیشتەجێ بووم لە باشوور بیڵێم بە جۆش و خرۆش دڵی خەڵکی خۆش بکەم بە کەلیمە و شیعر و خۆش وەک بابم ڕێزیان دەگرم هێمن و هەژار و مەدهۆش بەڵام تا ڕۆژێ مابم بۆ نەیار نابەم کڕنۆش ئەوەشی کە بۆم چاک بێ تا ئەبەد ناچێ لە هۆش ئەو کەسەش گەر بۆم چاک بن تا ئەبەد ناچێ لە هۆش بەندی حەمەی پاکلاوە دەیڵێم دووسێ بەندی خۆش بەندی حەمەی پاکلاوە دەیڵێم دووسێ بەندی خۆش ئەوەش بۆ مامە گۆران ئەو جار سەرەگەیە تۆش بەندی مامە ئامانجا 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 ڕاستی دەیڵێ شتی خۆش لە خزمەتی دامە دەیڵێم بە جۆش و خرۆش کەلیماتی بەقوەتە وەک هەژار و وەک مەدهۆش وەکو هێمن و وەک مەدهۆش.